پارتی دیموکراتی کوردستان چاوەڕێی وەڵامی بزوتنەوەی گۆڕانە بۆ دەستپێکردنەوەی گفتوگۆ لە نێوان هەردوولە. لێرە و لەوێش لێدوان و سەرنجی جۆراوجۆری بەرپرسانی بزوتنەوەی گۆڕان بەدی دەکرێت لە چۆنێتی پێشوازیان لەو کۆبوونەوەیە. خەلیل سەرکانی هاوڕێی نەوشیروان مستەفا بووە و ئێستاش ئەندامی جفاتی گشتی بزوتنەوەی گۆڕانە کە جفاتێکی ڕاوێژکاریە. دەڵێت جفاتی نیشتیمانی ڕاوێژ بەو بکەن ئەوە ئەو پێی باشە هیچ کۆبوونەوەیەک لە ئێستادا لەگەڵ پارتی ئەنجام نەدرێت. ئینگلو فترا ئەوان یانەی بمانکن بە شەریکی هەموو شکستەکانی خۆیان. پەرلەمانی کوردستان ئەگەر کارایش کرێتەوە لە ماوەی ئەم دوو مانگە چی پێیەکرێت. لەبەر ئەوە من پێم وایە ئێمە بۆ ئاسانەی دەرگای گفتوگۆی بێنەتیجە ناخینە سەر پشت بۆ پارتیان بۆ هەر لایەنێکی تر. ئەبێ جباتی نیشتیمانی بزوتنەوە گۆڕان کۆبوونەوەی لەسەر کات. بەڵام لەوێ بەرگار بات. دەرگای گفتوگۆدا ناخینەمە. بەڵام گفتوگۆ لەم کات و ساتان و گفتوگۆی بێنەتیجە ئێمە نایکی. پارتی دیموکراتی کوردستان تەنانەت ناوی ئەندامانی شاندی گفتوگۆکاری لەگەڵ گۆڕان دیاری کردووە و سەرۆکی شاندەکەش نێچیرڤان بارزانی جێگری سەرۆکی پارتی دەبێت. ئەوە بەشێکن لە وتەکانی عەتا شێخ حەسەن وتەبێژی پارتی لە سلێمانی و هەڵەبجا وە خۆی دەڵێ پارتی لە پێناو سەرخستنی ڕیفراندۆم نە ڤیتۆی لەسەر کەس هەیە و نە هیچ بەرجێکیشیان هەیە بۆ کاراکردنەوەی پەرلەمان. چاوەڕێی وەڵامی بزوتنەوەی گۆڕانینەوە چەند جارێک پێما بێ لە میدیاکان باس کراوە، هەتا پارتی دیموکراتی کوردستان ئەو شاندەی دیاری کردووە کە بۆ گفتوگۆیەتە سلێمانی. هێزی دەوڵەتمەدار ئەو هێزانن کە تحملی قەیران و ئەزمە بکەن. ئێستا ئەگەر قەیران هەیە لە کوردستانە، ئەگەر ئەزمە هەیە لە کوردستانە، ئەرچی هێزە نیشتیمانیەکانە شان بنە بەرەو قەیرانە خۆیان نێنەدزنەوە کە خۆشبەختانە ئێستا کوردستان لەسەر شاڕی جێشتنی قەیرانەکان و تێپەڕاندنی قەیرانەکانە هیچ فیتۆیەکی نییە، نە لەسەر کاراکردنەوەی پەرلەمان، نە لەسەر کۆبوونەوەکان، چونکە پارتی دروشمی گەورەی ئەوەی کە ئێستا کردوێتی بە پرەنسیپی هەنگاونان و ئەوێ ئیجماعی نیشتمانی لەسەر دروستکە پرسە ڕیفراندۆمە، بۆیە لێرەوە مرونەتی زیاتری نوان و مرونەتیش ئەنوێنێ بە مەبەستی دروستکردنی ئیجماعێکی نیشتمان. لەگەڵ هەڵبژاردنی ڕێخەری گشتی نوێ و ئەندامانی خانەی ڕاپەڕاندنی بزوتنەوەی گۆڕان، یەکەم بروسکەی پیرۆزبایی و یەکەمین شاندی حیزبی کە سەردانی گۆڕانیان کرد لەلایەن پارتیەوە بوو. بۆیە بە بڕوای بەشێک لە چاودێران ناکۆشی سیاسی پارتی و گۆڕان لە ئایندەدا بەرەو نەمان هەنگاو دەنێت. کاروان ڕەحمان، کوردستان 24، سلێمانی.